ئەێ ئامۆژگاری چییە بۆ کەسێک کە ئالودەی شتکەڕێن بوو لە ئازیزان ڕاستیەکەی یەکێک لە کێشەکانی سەردەم ئەوەیە وەکو چۆن خەڵک ئەڕات جگەرە ئە کێشێ و ئازانێ وا مرتا حەبێت لیاگە کێشێ یەکێک لە کێشەکانی سەردەم کڕینە هەمومان ئەم کێشەیەمان هەیە بەڵامی هیوامان هەیە لە حەد دەرچووە ئەمە پێویستە بەرنمەیەک بۆ خۆت دابنی باشترین شت باشترین ئامۆژگاری دارایی ئەوەیە ئەڵێ پێشەوەی بچی بۆ بازار ئەبێ بە عەقڵ بیرکەیتەوە لە وەرەقەیەکا بنووسی من ئەم شتانە ئەکڕم وە سوێن بخۆی لەوە زیاتر نابێشت بکڕی ئەمە باشترین ڕێگایە چونکە ئەوانە کاتی ئەڵێ باشم لە بازار بزانم چی هەیە دنیاش هەیە ئێستا من خۆشم کە ئەگەر ئەچم عەربانەیەگێ بۆم وەچمە ناو مارکێتێک وازانم بە بەلاش پێمەێن حاڵ لە خۆم واش دەکڕم هەموو کەسێک وایە بەڵام ئەگەر دیاری بکەی پێشوەختە اینجا باری خۆشتە زانێ یعنی تۆ بەڕاستی داهاتەکەت کەمە ئەبێ هەوڵ بەی مەسروفت کەم بکەیتەوە ئەبێت هەوڵ بەی مەسەلەن زیادە مەسروف نەکەی ئەبێ هەوڵ بەی بەوە خۆت مرتاح نەکەی بە بەخشین بە چاکەکردن خۆت مرتاح کە نەک بە پارە خەرجکرد باشترین ئامۆژگاری ئەوەیە دیاری بکەی بە عەقڵ لە ماڵ و چیەکڕی نەک بچی لەوێ شعور چکە زۆر شتکڕین بڕیارێکی ئیحساسیە یعنی بەپی لێکۆڵینەوە ئارەزووی کڕین و ویستی کڕین و بڕیاردان لەسەر کڕین شتێکی هەستیە نەک شتێکی عەقڵی کێ زۆر زۆر خۆی بە عەقڵە زانێ لە شتکڕینە بەپی هەستی شتەکە ئەکڕێ لە خۆیەوە ئەچێ بە دڵیە لە خۆیەوە حەزی پێیەتی لە خۆیەوە بە پێویستیە زانێ لە خۆیەوە واتە شتەکە نەفسی و هەستیە شتەکە مانتیقی و عەقڵی نیە بۆیە هەتا لە ماڵەوە مانتیق و عەقڵەکە حازرە لە وەرەقەیەکا بینووسەکە چی ئەکڕی و بڕیار بە لەوە زیاتر شت نەکڕی ئەگەر ئەوانە بە هەرزان کڕی قەی ناکا بچی شتێکی تری زەرور هەیە نەتکڕیەوە بیکڕی واتە لەسەر بنەمای زەرورەت بیکڕی باشترە و هەوڵ بە هەمیشە بەوە پاداشتی خۆت کە کە هەندێک لەو پارەی کە ئەیکی بە خەرجیەکی بێمەعنە بیکی بە پاشەکەوت بۆ نمونە مزگەوتەکەی لە تورکیا ناوی سانکیە دما یعنی گریمان خواردم جا ئەڵێ کەسێ بووە حەزی لە هەر شتێک کردووە دوای بیری کردو وڵای پێویست نیە بۆ نمونە شتەکە بای دەهزار بووە چووە دەهزار کەسوت ناو دەهویلەوە ڕۆژە ڕۆژان حەزی بۆ نمونە لە شیرینیە کردووە بای هەزار نار بوو وتی شەرت بێ نەیکڕم خۆ زۆر زەرور نیە هەزار نار پارەکەی کۆ کردووەتەوە ساڵانێکی کردووە دوایی وتێتی چی بکەم لەم پارەیە یەک مزگەوتی پێ دروست کردووە ئازیزان باوەڕکەن ئێمە هەر یەکێک لە ئێمە کامەمان داهاتەکەمان کەم بووە لە زەمانێکا فەقیر بووین قەرزدار بووین دنیای مەسروفی زیادەمان کردووە و دنیای شتمان کڕیوە کە هیچ پێویست نەبوو